بەڕاستی نسلمان لا و دەستی پێکەین کە دەڵێ کاریگەری و گەورەی و بایەخی وەرزش لەوەدایە کە دەتوانێت لە چرکە ساتێکدا میلیۆنها مرۆڤ لە دەور شاشەیەکی تلەڤیزیۆن کۆبکاتەوە بۆ سەیرکردنی یاریەکی تۆپی پێ. بۆیە هەر لەم دەلاقەوە مرۆڤانی ئاشتی خواز دەتوانن بروسکە و پەیامی ئاشتی خۆیان بە کۆمەلگا بێنن و بەواتەیەکی تر وەرزش ئامراز و کەرەسەیەکە بۆ پەیوەندیدانی مرۆڤەکان. پاشان ئەگەر بە چاوخشاندنێک بە دوای 40 ساڵ دەسەڵاتی سەرەڕۆ و ڕەگەزپەرستانەی کۆماری ئیسلامی لە ئێران بگشتی و لە کوردستان بە تایبەتیدا بخشێنین، زۆر ڕاستیمان بۆ دەردەکەوێت کە ئەم ڕژیمە هیچ بایەخێکی بە وەرزش نەداوە، زۆر وەرزشی لاواز کردووە و بلاڕێدا بردوویە. کۆماری ئیسلامی هەر لە سەرەتای هاتنسەرکاریەوە کۆمەڵێک وەرزشی قەدەغە کرد و ڕێگەی نەدا وەرزشکاران لەو وەرزشانەدا چالاک بن، وەکو بۆکس، شەترەنج و تنیس، و بۆ ماوەیەکی زۆر لەژێر دروشمی ئەمری بمەعروف و نەهیز منکردا دەرگای لەم وەرزشانەدا خست. هەروەها هەر لە سەرەتای هاتنەسەرکاری بۆ دوو دەورەی ئۆلمپیک لە ساڵەکانی 1980 و 1984 ڕێگەی نەدا وەرزشوانان وەرزشکاران بەشداری ئەم دوو دەورەیە بکەن و لەژێر دروشمی نەشەرقی نەغەربی جمهوری ئیسلامی نەسڵێکی کردە قوربانی سیاسەتی دواکەوتوانەی خۆی و هەر لە یەکەمین هەنگاوی دەسەڵاتی و سەلماندی کە لەگەڵ وەرزشدا چەندە نامۆیە. بەگشتی بەداخەوە لە کۆمەلگای ئێراندا چۆن کۆمەلگایەکی پیاو سالارانەیە و لە ڕوانگەی ئیدۆلۆژیکی کۆماری ئیسلامیشەوە ئەگەر تیش قینەسەری ژن زیاتر و چەند قات زیاتر لە پیاو چەوساوەتەوە. ژن هەتاکو ئێستاشی لەگەڵ بێت بۆی نییە کۆمەڵێک وەرزش بکات کە بۆ پیاو زۆر ئاساییە، بەڵام بۆ ژن قەدەغەیە وەکو دووچەرخە سواری. ژن بۆی نییە ئێستاشی لەگەڵ بێت لە یاریگە گەورەکاندا بچێت سەیری یاریەکی تۆپی پێ بکە و زۆر شتی تر، و تەنانەت بریاری ڕێکخراوی یەکێتی تۆپی پێ ئەوروپا لەم ئاخرانەدا ئەوەمان بۆ دەردەخات کە بریاری دا وەرزشکارەکان و باشگاکانی بۆیان نییە لە ئێراندا هیچ چەشنە چالاکییەکیان ببێت و هەتاکو ئەو کاتی کە ئێران پاشکەز نەبێتەوە لە سیاسەتی چەوسانەوەی خۆی بەرامبەر بە ژن و لاوان لە کۆمەڵگادا. و ئەمە ئەو ڕاستیانە دەردەخەن کە کۆماری ئیسلامی زۆر بایەخ بە وەرزش نادا و چەندە لەگەڵیدا نامۆیە. دیاریدەیەکی تر کە زۆر کاریگەری لەسەر وەرزش داناوە دیاریدەیەکە بە ناوی دیاریدەی پەنابەری. دیاری ئەم دیاریدە دیاریدەیەکە کە هەموو
چین و تۆژەکانی کۆمەلگای بەگشتی گرتووەتەوە و وای لێ کردووە کە مرۆڤەکان بە هۆگری سیاسی و ئابووری و وەرزشی و هونەریەوە وڵات و زێد و نیشتمانی خۆیان بەجێ بێڕن و بۆ ئەوەی بە ئاوات و ئامانجەکانی خۆیان بگەن ڕووبکەنە هەندەران و داوای پەنابەری لە وڵاتانی تر بکەن. بۆ نمونە هەر لە کوردستانی خۆمان ئێمە ڕاهێنەری بەتوانە و گەورە وەکو جەمشیدی خێرابادی، ئەیوبی ئازموودە، وەرزشوانی بەتوانە وەکو سامانی تەهماسەبی، سەباحی شەریعەتی، ئەمانە ناچارەون ڕوو لە هەندەران کەن و بچن لە ئازەربایجانە درێژە بە چالاکی خۆیان بدەن. بەراوردێکی بچووکە کە بکەین لە ئازەربایجاندا بۆ پاداشی وەرزشکارێکی ئۆلمپیکی ئەگەر مداڵێکی زێڕ بێنێتۆ 500 هزار دلارە لە وڵاتی مالزی هەر بەم چەشنە، لە وڵاتی تایلەند و فلیپین نزیک بە 300 تا 200 هزار دلار پاداشە. و کاتێک وەرزشکار ئەمانە بەراورد دەکا و دەیبینێت و دەزانێت کە لە چوارچێوەی ماننەوەی لە ئێران و لە ژێر بەرنامەی ئیدۆلۆژیکی کۆماری ئیسلامیدا هیچ کات بە ئاوات و ئامانجەکانی خۆی ناگا، بۆیە ناچارە ڕێگەی هەندەرام بگرێتە بەر. وەرزشکاری بەتوانە و گەورەی وەکو کیمیا عەلیزادە کە یەکەمین ژنە لە مێژووی وەرزشی ئێراندا توانی لە ئۆلمپیکی 2016دا مەداڵ بێرێت و ئێستا لە وڵاتی ئەڵمان نیشتەجێیە. پوریا جەلالی پور، سەعی مەولایی، وەحیدی سەرلەک، ئەمانە لەگەڵ هەزاران وەرزشکاری تر هەر لە سەرەتاوە هەتاکو ئێستا ناچار بوون وڵات و زێدی خۆیان دەجێ بێڕن و ڕووبکەنە هەندێران. دروشمی پاکتاوکردنی ئیسرائیلە. دروشمی پاکتاوکردنی ئیسرائیل دەمانباتەوە بۆ سەردەمانێک کە نازیەکان لەگەڵ هیتلێرە لە ئۆلمپیکی 1936دا بەرامبەر بە ڕەگەزپێرستەکان دەیانکوت. دوای 40 دەیە لە سەدەی 21مدا کۆماری ئیسلامی هەمان دروشم دووپات دەکاتەوە، کە هەرچەند بازرگانی پێکات و هەر لە چوارچێوەی دروش ماباوەتەوە و هیچ کات بە ئاوات و ئامانجی خۆی ناگا. و ئەمە کاریگەری زۆرتری لەسەر وەرزشدا ناوە. وەرزشکارەکان بۆیان نییە لە کێبڕکێ جەهانیەکان و گەورەکاندا لەگەڵ وەرزشکاری ئیسرائیلدا ڕووبەڕوو بنەوە. ئەم سیاسەتە دواکەوتوانە وای لێ کردووە کە وەرزشکارێک کە بۆ کێبڕکێیەکی جەهانی ئەبێ ساڵیانی ساڵ مانگ شەو ڕۆژ زەحمەت کێشێ و شەونخونی بکێشێ، تەلاش بکا بۆ ئەوەی کە بە ئاوات و ئامان جێبگات، بەڵام کە ئەگاتە گۆڕەپانێکی وەرزشی ئاوا بە بریارێکی دواکەوتوانەی ڕەهبەر ئەبێت پاشکەست بێتەوە لە ئاوات و ئامانجی خۆی و بریار و هیوا و ئاوات و ئامانجەکانی ڕەبەر بجێبێنی. پێم خۆشە من ئاماژە بە چاوپێکەوتن و لێدوانێکی عەلی ڕزای کەریمی بکەم لە ڕۆژنامەیەکدا کە خۆی باسی دەکا. دەڵێ عەلی ڕزای کەریمی لە کێبڕکێی جیهانی 23 ساڵی لهستان ئەگەر بە هەڵەدا نەچم لەگەڵ وەرزشکارێکی ڕووسدا کە ڕووبەڕوو دەبێتەوە، تەواو بەسەر بارودۆخەکەدا زاڵ دەبێ و کوشتیەکەی بردووەتەوە لە چرکە ساتەکانی ئاخردایە کە ڕاهێنەرەکانی بەسەریدا بانگ دەکەن و هاوار دەکەن دەڵێن دەبێ بیدۆڕێنی بۆ ئەوەی کە دەوری داهاتوو لەگەڵ وەرزشکارێکی ئیسرائیلیدا ڕووبەڕوو نەبێتەوە.
خۆی ئاماژە بەم خاڵە دەکات. دەڵێ کاتێکە بانگیاندا بەسەرمدا وەکو ئەوە بوو دنیا بڕۆخێ بەسەرمە، بەڵام ناچار ئەبێت پەیام و بروسکەی ڕەحبەرە و ئەبێت بە بەڕەحبەر بە ئاکامی خۆی بگا، نەک وەرزشکارێ. تەماشاکە کەرامەتی ئینسانەکان چۆن تێکدا دەڕمێ. وەرزشکارێک ئەم هەموو زەحمەت و تەلاش و بدبەختیە دەکێشێکە لە کێبڕکێکی جیهانیدا بە ئاکامەکەی خۆی بگا، بەڵام ئەبێت هیوا و ئاواتەکانی بنێتە ژێرگە. بۆ وەرزشکارێک چەندێ دەرفەتی هەیە؟ ئۆلمپیکێکە تۆ ئەبێت 4 ساڵ زەحمەتی بۆ بکێشی. وەرزشکارێکە زۆر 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 بتوانی بێتی دوو دەورە لە ئۆلمپیکا بەشدار بێت. دی ئەو دەرفەتانە کە بۆ ڕەخسێت تۆ ئەبێت بریتە ژێرگڵ و نەتوانی بە ئاوات و ئامانجی خۆی ببی. بۆیە ئەمە زۆر کاریگەری لەسەر بنەماڵی وەرزشدانە. کۆماری ئیسلامی بڕای من زیاتر وەرزشی وەکو پرۆپاگەندا کەڵکی لێوە کردو وە کردوویەتی بە ئامرازێک بۆ ئەوەی کە ئامانج و ئاواتەکانی خۆی زیاتر پێکی. تۆ تەماشاکە وەرزشوان بۆی نییە ڕسم و وێنەی هیچ وەرزشکار و خۆشەویستێکی تر لە سەر کراسەکانی بێ، بەڵام دروشمی ئیدۆلۆژیکی کۆماری ئیسلامی لە سەر کراسەکانیانە بێ ببێ. داهاتی وەرزشی ئێران لە تەلەڤیزیۆندا پار 5 ملیارد تمەن بووە، کە بریار وا بووە 50%ی بە وەرزش بگا و 50%ی بە دەوڵەت واتە بە تەلەڤیزیۆن بگا، کە لە ئاکاندا 30%ی بە وەرزش ئەدەن و 70%ی بۆ دەوڵەتە. و ئەمە ئەم ڕاستیانەمان بۆ دەردەخا کە کۆماری ئیسلامی لە وەرزش وەکو ئامرازێک بۆ پێکانی ئاواتەکان و ئامانجەکانی خۆیەتی. ڕژیمە دیکتاتۆرەکان هەموو کات لە خۆشناوبوونی وەرزشکارەکان سڵیان کردووە. هیچ کات ڕێگایان نەدا کە وەرزشکار خۆشەویستگەی بگاتە ئاستێک کە لە ئاستی ڕەهبەر زیاتر بێت. هەموو وەرزگاکان جێگا گەورەکان بۆ یاری وەرزشی ئەبێ ئەکس و وێنە و ڕسمی ڕەهبەری پێوە بێت. هیچ کات نەماندیوە وێنەی پاڕەوانێکی ئۆلمپیکی یا جیهانی لەسەر دەرگا گەورەکانی وەرزشەکاندا بێت. ئەمە وە زۆشتی تر ئێمە بۆ قەناعەتە ئەگەیەنێ کە کۆماری ئیسلامی هەر لەسەرەتاوە تاکو ئێستا دڵسۆزی وەرزش هیچ نەبووە و زیاتر وەرزشی ڕووخاندووە و زیاتر لەگەڵ وەرزشە وەکو ئامرازێک، وەکو وەسیلەیەک کەڵکی لێ وەرگرتووە کە بتوانێت بیرە ئیدۆلۆژیکی و دواکەوتوەکانی خۆی بەسەر کۆمەلگا و کۆمەلگای دەرەوە و نێوخۆدا بسەلمێنێ. بۆیە هیوادارم کە دوای ڕووخانی ئەم ڕژیمە کۆمەڵانی خەڵکی ئێران بگشتی و کوردستان بە تایبەتی و وەرزشکاران بە تایبەت بگەن بە ئاوات و ئامانجی دێرینەی خۆیان.